وەڵا بۆ ساوەر و بۆ دۆینە و بۆ بڕوێش و بۆ مانە بەکارێنینی. یانی کفتە و ئەوانەشی لێ دروست بەڵێ. ئەکرێ. گەنم کوڵاندنی بەر دەرگاتان بینیوە؟ ئەم دیمەنە جوانە لە گەڕەکی خەباتی شاری سلێمانی ئەمانگەڕێنێتەوە بۆ ساڵانی نەوەتەکان، ئەو کاتە کە خەڵکی لە بەردەمی ماڵەکان گەنمی ئەکوڵاند و زەخیرەی زستانی ئەخست. دیارە ئەم گەنمە دەکرێ بە بڕوێش و بە ساوەر خەڵکی لە زستانا بەکاری دێنێ و لێرە منداڵانی گەڕەکیش وەک لە دیمەنەکەیا ئەبینرێت دەوری دایە ئەمیرەیان داوە من ئەچمە لای خۆی دایە ئەمیرە سڵاو لێبێت وابزانم سپاس دەکەم وابزانم گەنمەکەشمان پێگەیشت وایە؟ ئەرە وەڵا پێگەیشتووە یاخوا بێوەی بی بەخێر بێن یاخوا سەر چاو. سپاس دەکەم چەنی پێویستە ئەم گەنمە چەنی پێویستە تاوەکو ئەوە ئەکوڵێت و دوایی هەڵیەگریتەوە؟ دوو سەعاتێکی ئەوێت و ئیتر ئەویسا بێ هەڵی خەیت و وشک بێتەوە دوایی بیکەی بە ساوەر. دوو سەعاتی پێویستە؟ بەڵێ. زۆر باشە ئەمە ساڵانە ئەم گەنمە لەبەر دەرگا کوڵێنی یاخود هەر ئەم ساڵە بەو شێوازە؟ وەڵا هەموو کاتێ ئەتوانین یانی بەڕاستی بیکوڵێنین ئەگەر ببێ ئەیکوڵێنین و هەموو کاتێ ئەرەوەڵا هەموو کاتێ بەڵێ. زۆر باشە ئەمە ئەکرێ بە چی کاتێک کە ئێوە زەخیرەیەکەن و بۆ زستان هەڵیەگرن چی و چی لێ دروستەکەن؟ وەڵا بۆ ساوەر و بۆ دۆینە و بۆ بڕوێش و بۆ مانە بەکارێنینی. یانی کفتە و ئەوانەشی لێ دروست ئەکرێ؟ بەڵێ. زۆر باشە باشە ساڵان من بیرمە نەوەتەکان خەڵکی هەموو لەبەر دەرگا گەنمیە کوڵان بۆچی ئێستا ئەمە کەم بۆتەوە؟ وەڵای کەس نایخوات و زۆر تالبی نین بازێ کەس هەیە نایخوا بەس بازێک شێی خوا ئیساکێنە خۆشە. زۆر باشە باشە ئەو کاتەی کە خاتونی ماڵ بەدەستی خۆی ئەم گەنمە ئەکوڵێنێ و دواتر ئەو بەرهەمانی لێ دروستەکە تا چەند تام و لەزەتی زیاترە وەک لەوەی کە لە دەرەوە بیکڕیت؟ وەڵا ئەمە تام و لەزەتی خۆشترە تا کڕینەکە کڕینەکە زۆر تام و شتی نییە ئارەوەڵا ئەمەیان خۆشترە. جیاوازی هەیە بە دەستی خۆت؟ ئارەوەڵا تامی دوکەڵەیان خۆشترە. تامی دوکەڵەکەش ئەدا؟ ئارەوەڵا. یانی ئەو پێویستە زیاتر بکوڵێنێ بۆی ئەو تامی. ئارەوەڵا تام و ینی زیاتر خۆشترە ئارەوەڵا وەکوی کڕینەکە نییە. زۆر باشە دەستت خۆش بێ و لەشت ساغ بێ یاخوا چەنێ کوڵاندووە چەنێ کوڵاندووە بەشی مناڵانی گەڕەک هەموو یەکات؟ بەڵێ. چەنێ کوڵاندووە؟ وەڵایی تەنەکە زیاوە بێ. تەنەکە زیاوە بێ. ئارە وەڵا. مناڵانی گەڕەکیش هەموو لێیان خواردووە وانیە؟ ئارە وەڵا عافیەتیان بێ خێریان بنووسێ یاخوا.